أمرنا مترفیها جوان ئەفەرموێ ئیمامی شنقیطی لە تەفسیرەکەی ئەفەرموێ خوای گەورە ئەمری بە تەوحید کردووە و گەڕانەوە بۆ لای خوا و شوێنکەوتووی پێغەمبەران و شەریعەتی خۆی. مترف دەسەڵاتدار و گەورەکانیان ففسقوا ها مامۆستا گیان ففسقوا فیها ئەمان لە جیای ئەوەی کە خوای گەورە ئەمری بە تەوحید کردووە و تەسدیقی ڕیسالە و شوێنکەوتنی ئەو بەرنامە. باشم ئەم قورئانەی ئێمە تەنها بۆ خوێندنەوە هاتووە، وەڵا بە تەنها بۆ خوێندنەوە بوایە پێغەمبەر صلی الله علیه و سلم عەرەبی کرد بە ئەبو جەهل و هەموویان ڕازی بوون بیکەن بە سەیدی عەرەب. و ئەگەر بیشی خوێندوە لێی تێنەگەی ناتوانانی ئیشی پێ بکەی، ئیشیشت پێ کرد ئەبێ لێی تێ بگەی پاشان ئیشی پێ بکەی. کابوو قورئان هاتووە بەرنامەی ژیانی ڕۆژانەمان بێ. کابوو ئەمرە ئەمرەکە بە تەوحیدە، خوای پەروەردگار ئەمری بە تەوحید کردەوە شوێنکەوتنی بەرنامەکە. ئەوان ففسقوا فیها یعنی خرجوا عن الطاعە، لە ئەمر و فەرمانی خوا و پێغەمبەرەکەی دەرچوون، ئەو کاتە سزای خوا وجب علیها الوعید فحق علیها القول فدمرناها تدمیرا، هەموو خەڵکەکەشی لەناودا نەکەت دەسەڵاتدارەکان. ئایا ئەو قەومە بۆچی خوای گەورە لەناوی دا؟ ئێ باشە با دەسەڵاتدارەکان لەناودا. قورئان بۆ ماماس کا فەرمی وقالوا ربنا انا اطعنا سادتنا وكبراءنا فاضلونا السبیل، لەبەرئەوەی ئەمان شوێنکەوتوو بوونە، ئەتباع بوونە، پشتیان لێ هەڵنەکردوون. دووەم لەبەر ئەوەی کە نەهیان نەکردووە لەو زوڵم وستەم و ناشەرعیانەی کە کردویانە، وەکو قورئان فەرمێ بترسن لە فیتنەیە کە ڕووتان تێکە واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة، لە بترسن لەو فیتنەی کە تەنها ئەوانە نەگرێتەوە کە زوڵم و ستەمیان کردووە. ئەی ساتێ ئێمە هەندێ ثەقافەی غەربی زاڵ بۆتە سەرمانە، شتێکی جوانە تۆ لە دووی شەو بە تەنها بووی مەدە لە تەرەف کلایت، ئیسلام ئەوت پێڵێت مخالفە مەکە، بەڵام نەک ئەمە جەریمەیەکی گەورە بێت زەواجی متریش پیاوێ پیاوێ بخوازێ تەبیعی بێت. نا ئەوروپا وایە، خەڵکمانەیە ثەقافەی ئەوروپا زاڵ بۆتە سەریە. دوعا ئەوەنە گرنگە، خوای رب العالمین کاتێ بێباوەڕ و موشرکەکان ڕۆشتوونەتە دەریا و هیچ دەسەڵاتێکیان نەماوە ئیلا خوا نەبێ، چۆن ئێستا هەندێ ژن لە ئەوروپا ئەڵێ ڕۆژی دوعا دانێن و بگەڕێنەوە بۆ خوا و دەسەڵاتمان نەمێنێ، ئینسانی موسڵمان لە خۆشی و ناخۆشی ئەزانێ تەنها خوایە موسیبەت هەڵەگرێ. خوای گەورە باسی ئەومان بۆ ئەکات کە بێباوەڕ و موشرکەکان لە کاتی کە ڕۆشتونەتە دەریا ئا لەو کاتە بەڕاستی داوایان لە خوا کردە خوای گەورە ڕزگاری کردو. اینجا پێغەمبەر صلی الله علیه وسلم باسی شتێکی کەونیت بۆ کەم کاندێک کەڵە کاکە گیان ئەمە سوننی کەونیە دوعا پێویست ناکات. پێغەمبەر صلی الله علیه وسلم کاتێ باسی خۆرگیران ئەکات، خۆرگیران و مانگیران، ئەفەرموێ دوو ئایەتی خوای پەروەردگارە، فەرموودەکە لە صحیح بخاری و مسلم هاتووە، بۆ مردنی کەس ناگیرێن، خەڵک وایزانێ ئیبراهیم مردووە بۆیە خۆرگیراوە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی فاذا رأیتموها فکبروا وادعوا الله وصلوا وتصدقوا. کە تۆ لەوە چێ بڵێ هێ باشە من خۆر گیراوە، خۆ ئێستا علم پێمان ئەڵێ کاکە سەعاتێکە دوانە دوایەوە ئەڕوا. بۆ ئێمە لەم حاڵەتە لە عهدی پێغەمبەری صلی الله علیه وسلم شێخ الاسلام ابن تەیمیە باسێکە، ئیمامی زۆری باسێکە، شێخ محمد عبدالوهاب باسێکن کە پێشتر هەر زانراوە خۆرکەیە گیرێ فەلەکناسەکان، بەڵام بۆ لەبەرئەوەی ئەمە نیعمەتێکی خوای گەورەی نامێنێ، یان ئەم شێوازەی کە کەون تێک ئەچێت سونەنێکی کەونیە، ئینسانی موسڵمان بترسێت سەبەبی بەڵا زۆر جار وایە، پێغەمبەری خوا لەو کاتە مان گەڕێنێتەوە بۆ لای خوا فەرمی ئەگەر ئەمەتان بینی فکبروا الله اکبر بکەن، زکری خوا بکەن، وادعوا الله داوا لە خوای گەورە بکەن، نوێژ بکەن، سەدەقە بکەن. ئەو کەسەی بڵێ دوعا سوودی نییە تەعنە لە قورئان، چونکە قورئان ئەمرمان پێکە فادعونی استجب لکم، تەعنە لە پێغەمبەران، چونکە پێغەمبەران صلی الله علیه وسلم دوای هەموو سەبەبێک سیلاحی گەورەیان دوعا بووە. سەیر پێغەمبەر ئەیوب، خوای گەورە فەرمی وأیوب اذ نادی ربه انی مسنی الضر وانت ارحم الراحمین، کە لە خوا پاڕاوە کە من چی منی گرتووە ئەم زەرەر و نەخۆشیە، فاستجبنا له فکشفنا ما به من ضر، فکشفنا خوا وەڵامی دوعاکەی داوە نەخۆشەکەی لەسەر هەڵگرت. تۆ ڕۆی بۆ جان خۆتە پۆشی یا خۆت ناپۆشی؟ نەخۆشەکەوی ڕۆی بۆ دکتۆر یا ناڕۆی بۆ دکتۆر؟ ئەمانە قەدەری خوان، خوای رب العالمین کە ئەمری کردوە بە ئەسباب بێ حکمەت نییە. کە ئەمری کردووە بە دوعا ئیلا ئیستیفادەی هەیە. کاوبوو خوا عەلیمە کێ دوعا ئەکات. خەڵکێکی وایە هەڵە بیرەکات و خوا هیدایەتیان بدا، ئەگەر هەڵەیش تێگەشتون خوای پەروەردگار عز وجل هیدایەتی هەموو لایەکمان بدا. بەڵام ئەگەر کەسێ بە قەسدوە بیڵێت ئەوە بیرێکی شەیتانیە، خوا ئیسلاحیش کات. ئەڵێ باشە من ئەگەر هەر لەسەر موساوە بۆ بیکەم؟ نا، من بە ئەمری خوا و پێغەمبەرەکەم، من بە قسەی خوا ئەکەم، خوا کە ئەمری کردووە ئیلا قازانجی لێ ئەکەم. فەرموودەیەکی صحیح ئەنەس بۆمان ئەگێڕێتەوە، اللهم انی اعوذ بک من البرص، بەڕەس نەخۆشی پێستە، والجنون لەدەستدانی عەقڵ، والجذام. دەست ڕەش بوون و قاچ ڕەش بوون تا بێتە هۆی لەناودانی. ومن سیء الاسقام، سیء اسقام ئەو نەخۆشیە کە خوای گەورە پەناماندا سەبەبێک نەخۆشیەکە ئەبێتە سەبەب خەڵکی لە تۆ ڕاکات. ئەم نەخۆشی ئەمڕۆ خەڵ لە خەڵ ڕاکە. ئەو دوعا من قەناعەتمە ئینسان ئەمڕۆ زۆر زۆر دووبارەی کەینەوە و لەگەڵ دوعاکانی بەیانیان و ئێواران وەسیەتی من ئەو دوعایە بۆ ئەمڕۆ. با یەک دوو ئایەت بخوێنینەوە لەبەرئەوەی کە قورئان ئەفەرمێ عز وجل فإذا ركبوا في الفلك دعوا الله مخلصين له الدين فلما نجاهم إلى البر شایەتی من دعوا الله فلما نجاهم ئەوەی کە باست کرد وەکو دوعا گەڕانەوە بۆ لای خوا تۆبەکردن چارەسەرە. قورئان باسمان بۆ کافرین وإذا غشیهم موج كالظلل کاتێ شەپۆلی دەریاکان وەکو کێو دەوری دان و بانی گرتن یان وەکو هەور دعوا الله مخلصین له الدین بە ئیخلاص لە خوای گەورە پاڕانەوە فلما نجاهم الى البر ئەمە لە حاڵەتێک کە بۆ مشرکینە ئینجا بۆ خۆمان لەکاوە کاتێ بێ باوەڕەکان لە ئەو پەڕی لێقەومیانیان کە زانیان دەسەڵات نیە ڕوویان کردە خوا، خوا وەڵامی دانەوە. ئێمەیش ئەبێ بگەڕێینەوە بۆ لای خوای پەروەردگار. ئەم ئایەتە بۆ برای خۆم ئەخوێنم. اعوذ باللە من الشیطان الرجیم ولقد ارسلنا الی امم من قبلک فاخذناهم بالبأساء والضراء لعلهم یتضرعون. ئەمە ولقد لامی قەسەمە خوای گەورە سوێنمان بۆ خوا بە عزەتی خۆی. کە ئەفەرموێ پێغەمبەرانمان بۆ ئوممەتانی پێشوو ناردووە. ئێ ئەمانەی کە وەڵامی پێغەمبەرانیان نەداوە فأخذناهم بالبأساء والضراء. مامۆستا بەئسا چییە؟ بەئسا فەقیریە، بەقسا تەسکی ژیانە، دڵتەنگیە. ئەی ضراء چییە؟ نەخۆشی و بەڵایە. یەعنی لە هەردوو لاوە. ئێ باشە خوای پەروەردگار فەرمی ئەمەتان توش ئەکەین. ئێستا مامۆستا گیان ئەگەر بەهۆی دەرەوە بێ بە هەر بابەتێک بێت ئەوەتانێ جادەکانمان چۆڵ بوو، دوکانەکانمان چۆڵ بوو، بازاڕەکانمان چۆڵ بوو. ئەوەتا کۆمەڵێک خەڵکە لێرەوە من ئەڵێم کە خەڵکی وا هەیە ئیشکردنی قوتی ڕۆژەکەی دەرکردووە با ئەوە ئەو کەسەی پێی ئەگەیە یارمەتی ئەمانە بدا خوای گەورە ئەفەرمێ فأخذناهم بالبأساء والضراء لعلهم یتضرعون یتضرعون مانای چییە؟ بۆ ئەوەی تۆ ئەتەوێ ئەم شتەمان لەسەر هەڵگیرێ خوای گەورە فەرمی لیکە یدعو اللە فی کشفها بگەڕێنەوە بۆ لای خوا با خوا لەسەرتانی هەڵگرێت. لەگەڵ چی کەڵێم بگەڕێنەوە بۆ لای خوا لەوچە کەسی وا نەزانێ بڕێک ئەو سەبەبە دنیایانەش کە هەموو ئەهلی خیبرەی عالەمی لە بابی تەندروستیە پێمانەڵێ ئەمە بەشێکە لە گەڕانەوە بۆ لای خوای پەروەردگار عز وجل. ابن عیمە فەرمێ بەڕاستی قد ينعم الله بالبلوى وإن عظمت جاری وایە خوای گەورە نیعمەتە داتە کەسێ بەهۆی بەڵا ئەگەر چەنێ گەورەش بێت ويبتلي الله بعض القوم بالنعم هەندێ خەڵکیش هەیە بەهۆی نیعمەتەکانەوە تووشی بەڵا ئەبێت. خوای لە بیر ئەباتۆ هەندێ خەڵکێ بەڵاکان خوای بیر ئەخاتۆ بۆیە هەندێ تاڵی دنیا بۆ قیامەت شیرینیە. ئایا بترسین یان نەترسین کە فەرمی لا عدوی گواستنەوە نییە مانای وا نییە ئەمە گواستنەوە بە کلی نییە کە من و تۆ لە ژیانی ڕۆژانەی خۆمان ئەیبینین لا عدوی الا باذن اللە لا عدوی الا اذا شاء اللە عدوا نییە ئەگەر خوا بیەوێت ئەمە بۆ چونکە هەر خۆیە پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم فر من المجذوم كما تفر من الاسد ڕاکەن لە کەسێکە گەر بووبێت و نەخۆشەکەی نەقل بێت چۆن لە شێرێ ڕائەکەی من لە شێرێ چۆن ئەترسم کاوی لەمیش ئەترسم لە هەمان حاڵەت پێغەمبەر صلی الله علیه وسلم خۆی نانی لەگەڵا خواردە وتێتی ثقەم بە خوای پەروەردگار هەیە هەم لێرە وەڵامیکی بیروباوەڕ و عەقیدەیەکی نەفامی جاهلی لابرد پێغەمبەر صلی الله علیه وسلم کە خەڵک وا بزانێ بە بێ خوای پەروەردگار بە بێ مەشیئەتی خوا خەڵک تووشی شتە بێت. ئەی باشە بۆ پێغەمبەری خوا فەرمی ڕاکەن لێی بۆ فەرمی لە شارێکا بوون مەڕۆنە ناویوە ئەگەر تیایا بوون دەرمەچن تێمان ئەگەیەنێ کە ئەم نەخۆشیە نەقڵە بێ بەڵام بە ئیذنی خوای پەروەردگار عز وجل بۆ ئەبێ نەترسین خۆ ئەپارێزین بە بێ ترس قورئان ئەفەرمێ وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ خوا بیەوێت تووشی زەرەرێکت کا کەس ناتوانێت لەسەر هەڵگرێ خوای گەورە خۆی نەبێت ئەمە یەکەم. خوای گەورە فەرمی قل لن یصیبنا الا ما کتب اللە لنا ئەوەی خوای پەروەردگار نەینووسیبێت بەخوا تووشمان نابێت. پێغەمبەر فەرمی صلی اللە علیه وسلم ئوممەت هەمووی کۆبێتەوە قازانجێکت پێ بگەێنێ پێت ناگەێنێ ئەوە نەبێ خوا نووسیەتی. هەمووی کۆبێتەوە نەک میکرۆبێکی بچووک زەرەرێکت پێ بگەێنێ پێت ناگەێنێ ئەوە نەبێ کە خوای پەروەردگار نووسیوێتی. کەوابوو لێرە ئێمە سەبەب بەکارئەهێنین نەک تووشی نەخۆشی نەفسی بین. سەبەب بەکارە هێنین خۆ ئەپارێزین ئەیزانین بەبێ ئەمری خوای پەروەردگار هیچ شتێک ڕوو نادا چۆن کاتێ ثەقیف هاتن کەسێکیان تیا بوو نەخۆشی گەڕی هەبوو پێغەمبەر صلی الله لە دوورەوە فەرمووی ئەوە ئینا قد بایعناک فارجع ئەوە بەیعەتمان لێ وەرگر لەبەر ئومەتەکەی تێبگەیەنێت لە قەومەکانی پێشوو جارێکیان نەخۆشی ابن عباس فەرمی طاعون بوو ئیمامی قورطبی فەرمی ئەمە ڕەئی صحیحە ماڵی خۆیانیان بەجێ هێڵا لە ترسی مردن و لە ترسی طاعونە کە ڕۆشتنە ئەو شوێنە لەو شوێنە مردن. لەو شوێنە بۆ پێغەمبەر فەرمیێ صلی الله علیه وسلم خوا بڕیاری مردنی هەر بەندەیەک بدات أن يموت بأرض جعل له إليها حاجة. خوا ئیش دەخاتە ئەو شوێنە ڕۆی لەو شوێنە ڕوح تەسلیمەکەی کابوو ناوەڵڵا مامۆستا با ئینسان تووشی نەخۆشی نەفسی نەبێ مسلمان ئیمانی هەبێت با ئێمە بزانین بەبێ ئەمری خوا هیچ کەس تووشی هیچ نابێت، هەر لەگەڵ ئەوەشە کە بەبێ ئەمری خوا تووشی هیچ نابین، بە قسەی خوا ئەکەین خۆمان ئەپارێزین، هەموو ئەو تەعلیماتانەش جێبەجێ ئەکەین، لەبەرئەوەی ئەگەر تووشیش بووین خوا هەموومان بپارێزێت تووش نەبووین، با خۆمان سەبەبکار نەبین، با بڵێین قەدەرێکە و خوا ناردوویەتی.